لە دوورەوە ناسێتەوە. سڵاو لێبێ. باشی؟ ناوی بەڕێزێ؟ محەممەد. کاک محەممەد، سڵاو لە تۆش خاتوون گیان. ڕیما خان. خەڵکی کوێنێ وە بێ زەحمەت؟ کۆبانێ، ڕۆژاوا. کۆبانێ، سەر سەر و سەر چاڤا. سەر چاڤا هاتن. ئەمڕۆ زۆرترین کەس لە ڕۆژئاوا، لە باکوور، لە دهۆک، لە شنگال چاوپێکەوتنمان لەگەڵا کردن. زۆرمان پێخۆشە کە لە هەولێر ئێوە دەبینین. بەخێر بێن سەر سەر و سەر چاو. سپاس دەکەم. لە هەولێر دادەنیشن؟ ماڵتان لێرەیە؟ چەند ساڵە لە هەولێر دەژین؟ 4 ساڵ. 4 ساڵە. هەولێرتان پێ خۆشە؟ زۆر. زۆر خۆشە. تۆش پێت خۆشە؟ زۆر خۆشە. تەواو ناسنەوە بۆ ڕۆژئاوا، بۆ شنگال؟ عەفو، خەڵکی کوێ بوونیەوە؟ کۆبانی. کۆبانی، ناسنەوە بۆ کۆبانێ؟ نا، ئینشاڵڵا نا، ئێستا ناچێ، بەس پاشێ چێ بێ دچن. هەولێرتان پێ خۆشترە؟ زۆر خۆشە. هەولێر خۆشترە. زۆر چاکە، بەخێر بێن سەر چاوان. چۆن هاتوون بۆ فامیلی مۆڵ؟ وەڵا زیارەش بوو، پێواسەی بوو منداڵ. بۆ پیاسە هاتوون؟ بۆ جلکڕین ناتون؟ جل ناکڕن؟ دەکڕین. ئافرەت زۆری حەز لە جل هەیە. تۆش بۆی بکڕە، دڵی مەشکێنە، باشە؟ کەیفی وایە، کەیفی من بە کەیفی ئەوە. تەواو، مافی ئافرەتانێ بەدەستی خۆمانە، وایە؟ بەدەستی خۆمانە، وایە؟ زۆر چاکە. با بێمە نێوانتان، ئێرە باشترە، دێمە ئێرە قسە دەکەین بەیەکەوە. بە چێوە سەرقاڵی چ کارێک دەکەی؟ وەڵا ئیش ناکەم. لە ماڵێ. لە ماڵێ. زۆر باشە. ئەڵێن ئیش ناکەین، لە ماڵێن، بەڵام لە ماڵێ زۆرترین ئەرکمان هەیە. لەشتان ساغ بێ. تۆ چ کارێک دەکەی؟ وەڵا فیتەرم، دوکانم سناعی. لەش ساغ بێ یاخوا. فامیلی مۆڵتان پێ چۆنە؟ باشە. جەوەکەی خۆشە؟ ئەدیکو. حەزتان لێ زوو زوو یان سەردانەکەن؟ ئەدیکو، حەزە مەجال چێ دەبیت. زۆر چاکە. شتێکی خۆشمان پێشکەش ناکەی؟ نا وەڵا. دەنگە خۆش دیارە. نا وەڵا. گۆرانیەکی خۆشم بۆ. گۆرانی دەڵێ لە ماڵێ؟ نا نا. ناڵێ لە ماڵێ؟ ئەی حەزی لە چییە؟ تۆپی پێ، خواردن. دیارە خواردنی دەستی خاتون زۆر خۆشە. چی زۆر خۆش دروست دەکات؟ وەڵا هەمی تشت. شتێکی خۆش نییە، هەمی تشت خۆش. هەموو شتەکانی خۆشە. دیارە کابانە خاتون گیان، وایە؟ چ خواردنێک زۆر خۆش دروست دەکەی بە دڵێتی؟ ها، خواردن. خواردن؟ خۆشە. کامە؟ دۆڵمە. پیاو زۆر کەس زۆر کەم حەزی لە دۆڵمەیە، وایە؟ تۆ زۆرە حەز لێیەتی. هەموو هەتش حەز لێ. پاچەی حەز لێیە. دەزانی پاچە دروستکەی؟ دەست خۆش بێ. منیش دەزانم دروستیکەم، زۆر خۆش ئامادەیەکەم. پاچە ئەگەر بە جوانی دروستی بکەی زۆر بەتامە، زۆر خۆشە. لەشتان ساغ بێ. پرسیارێکتان لێ دەکەم، وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات، باشە؟ بەرزترین چیا لە جیهاندا، بەرزترین لوتکە ناوی چییە؟ ناوەکەیمان پێ بڵێن، ناوی لوتکەکەمان پێ بڵێن. زۆر ئاسانە، فیلمی لەسەر دروست کراوە. خەیارەت نییە؟ اختیاراتان بەمێ؟ ئێڤەرێست، هیمالایا، ئاڵپ. نا، ئێڤەرێست. تۆڵێ ئێڤەرێست؟ تۆشەڵێ ئێڤەرێست؟ ئەکیدن؟ ئینشاڵڵا. ئەگەر وەڵامەکەتان ڕاست بوو چیم پێشکەشەکەن؟ گۆرانیەکی خۆشم ئەبێ بۆ بڵێ. تۆ دەنگە زۆر خۆش دیارە. ئێ باشە، بەسەرهاتێکی خۆشم بۆ باسکە، باشە؟ شتێکی خۆشم ئەبێ بۆ باسکەیت، باشە؟ دەستان خۆش بێ، وەڵامەکەتان ڕاستە، بوونە خاوەن خەڵات. بەڵێ، ئەمە هەدیەی ئێمەیە بۆ تۆ. زۆر مەمنون. پیرۆزتان بێ، ئیشەڵا بۆ خۆشی بەکاری دێنین. شتێکی خۆشم پێشکەشکە، شتێکی خۆشم پێشکەشکە، گۆرانیکی ڕۆژئاواییم بۆ بڵێ. حەزم لە گۆرانیکی ڕۆژئاواییە. وەڵا گۆرانی، وەڵا نازانم کە چی پێ بڵێم. حەزت لە سەوتی کێ، لە دەنگی کێیە گۆرانی بێژەکان؟ ئێ شڤان پەروەر. گۆرانێکی شڤان پەروەرمان بۆ بڵێ. ئێ دلێ وا هاتن پێشمەرگێ مە چاو ئەو دەنگە بەس. زۆر سپاس، دەستان خۆش بێ. زۆر سپاس، سپاس بۆ بەشداریکردنتان، دەستان خۆش بێ. ئەو خێزانە بەڕێزە توانیان ببنە خاوەن خەڵات، ئێوەش دەتوانن سەردان بکەن و من پرسیارتان لێ دەکەم دەبنە خاوەن خەڵات. با بڕۆین بزانین کێی تر دەتوانێت ببێتە خاوەن خەڵات.